فەرموودەی دواو لە ئەبی حازیمەوە هێناویەتی. ئەبی حازیم کێیە؟ تەلەبەی ئەبو هوڕەیڕە بووە، گەورە تابعیە، تەلەبەی ئەبو سعیدی خودری بووە، ی ئیبن عەباس بووە، بە هەموویان گەشتووە. فەرموویەتی السیء الخلق، یەعنی ئەبو حازیمە فەرمی، حەدیث نییە، اشقی الناس بنفسه به نفسه التي بین جنبیه، ئینسانی ڕەوشت ناشرینە فەرمێ خراپترین ئینسان لەناو خۆیەتی کە ڕەوشتە ناشرینیەکانیەتی لەناو خۆیەتی، هی منه فی بلاء، بەهۆی ئەو ئینسانە پیسەی ناو خۆیەوە تووشی دەیان بەڵا و موسیبەت بووە. ئەمە ئەگەر خۆی لەناو خۆیان بەدڕەوش بێ، ئەنجا دوا ئەو خراپترە بێ بەچی؟ ثم زوجته، ئەمە خۆی لەناو خۆیان بێ ڕەوشتە، ئەنجا ژنێکیشی وەکو خۆی بێ ڕەوشتە. دوا ئەو چی؟ ثم ولده، یە مناڵێکیش لەو دوانە بێ، خۆمان ئەڵێ جەواڵە درێ خۆی لە مشکە هەروکوان دەرەچێ. حتى إنه ليدخل بيته وإنهم لفي سرور فيسمعون صوته فيتفرقون عنه فرقا منه. خۆی چونکە گەورەی ماڵەکەیە و لە هەموویان ڕەوشتی ناشرینترە، ئەڵێ کە لە دەرەوەیە ئەمان ڕەوشتیان تۆزێ باشترە، چونکە ئەم گەورەیانە هەموویان بەیەکەوەن و گونجاون و کێشەیان نییە، بەڵام کە ئەو خۆیەکا بە ماڵاوان هەموویان ڕاکەن دوورەکەون و چونکە ئەڵێ تا بە نەبینی بەخانە بەیاد ناکەیەوە، بەو هاتەوە ئیتر ئەمانە بەخانە نەدیژنین لە چاویان. یعنی ئینسانی ڕەوشت ناشرین تەنانەت ڕەوشت ناشرینانێکی پەروەردەی بەردەستی خۆشی لێی هەڵدێن، حەزیان پێی نییە. وحتى إن دابته لتحيد مما يرميها بالحجارة وإن كلبه ليراه فينزو على الجدار وحتى إن قطه ليفر منه. فەرمووی تەنانەت ئەگەر بێت و وشترەکەی ئەسپەکەی بیبینێ ئەویش بۆ خۆی پشتێشکە تاوای لێ ئەم بە بەرد لێی با بڕوە و فەرمێ سەگەکەشی بیبینێ بەسەر دیوارە هەڵەگەڕێ، سەگەکەشی وەک خۆی هارە، پشیلەکەی بیبینێ لێی ڕاکا، هیچ لە دەستی سەلامەت نییە. ئەمە بەهۆی ڕەوشتی ناشرینەوە، یعنی ئینسان و جەماد و ماڵ و مناڵی خۆشی لێت بێزارە بێ. واش قسەی ئەبو حازم بوو.